ئای ژیان خۆشی نەدامێ بێجگە لە خەم و کەسەر، هەموو ڕۆژێ هەر گریان، ڕۆژێ لە ژیان بەختەوەر، نازانم لە دەست خەڵکی بڕۆم ڕوو بکەمە چێندەر، لە ماڵی خۆم دانیشتم بە بێ ئاگا و بێ خەبەر، لەسەر هیچ و خۆڕایی لێم دەدەن تانە و تەشەر، ئەو خەڵکە چیان دەوێ لای منێکی قەلەندەر، بۆ وا لێم بوون بە ئاگر خزم و کەس و دەوروبەر، خەریکە ئاه و ناڵەم بگاتە ڕۆژی مەحشەر، دەزانم ئەوها بڕوا حاڵم دەکەوتە خەتەر، یانە زیندانی دەکرێم وەک یوسفی پێغەمبەر، یان بە ناهەق دەکوژرێم وەکی حەزرەتی حەیدەر، وەکی معەمەر ڕەزا شای دەبا بکرێم دەربەدەر، لە ئاسمانی ئازادی وەک بازی دەگرم لەنگەر، دەدەم لە شەقەی ماڵم لە هەولێرێ دەچمە دەر، بۆ ئەمە قەسابیە دانیشتیە بەرامبەر، بۆ ئارام چاوڕەشی لە تۆ نابم بێ خەبەر، نیهادی موحسین خۆشناو ئاگای لێ بێ پێغەمبەر، ڕێبواری کەریم مەڵقەی لەنگۆ نابم بێ خەبەر، بۆ باسی تیسکان بەسەر چاو و بەسەر سەر، ئاری بە لاشاوەی دەوەستم دەستە و نەزەر، لەو زیندانەی ئازاد وە سوێند بە خالقی ئەکبەر، بۆ قەندێ شورتاوەی ئاگای لێ بێ پێغەمبەر، لە فەرمانی ناچمە دەر. ئای شێت و لێوانەی کردم یار بەو بەژن و باڵایە، لە جوانی وێنەی نییە قابیلی ماشەڵڵایە، لەبەر سەر کوڵمەی دەمرم وەگەڵ ماس و تەڵایە، سەد خۆزگەم بەو خەناوکەی لە گەردەنی لەیلایە، لەبەر جوت مەمکی دەمرم وەک هەناری سایە، بە ماسی لێوی نەبێ بە هیچ سێبوریم نایە، ماسی پیاو نەشە دەکا وەک گارەق و ڤۆدگایە، قاقا و پێکەنینەکەی قاقا و پێکەنینەکەی هەر دەڵێی مۆسیقایە، یاری من قوتابیە خوێندکاری پەیمانگایە، ئەوە ماوەی بەینێکە ئاگای لە من نمایە، بەختی من هەر خەریکی سناپ و ئینستایە، دوێنێ چاوم پێکەوت دیتم لەبەر دەرگایە، ساچی چۆنیم لەگەڵ کرد دەیگۆت چیت لە دڵیدایە، پێم گوت زۆرم خۆش دەوێی سوێندە وەڵڵا و بیللایە، بۆ ئەمە حەسابیە ئەو لەو مەجلیسەیدایە، نیهادی موحسین خۆشناو مەشهورە لەو دنیایە، مەشهورە لەو تورکیایە، بۆ ئارام چاوڕەشی دۆستەکی بە وەفایە، ڕێبواری کەریم مەڵخەی سەد بریا لێرە بوایە، بۆ باسی نیسکانی کوردی ڕکنی دن، بۆ ئەمە بچکۆلە زۆر بەخێر بێ خودایە، بۆ ئەمە عەلاقیش مۆبایلی لەدەستدایە، شادی عەمە عەلاقی کوێر بم جوانم بۆ نایە، بۆ قەندێ شورتاوەی دۆستەکی بە وەفایە، پایەدار بێ قەند ئەو لەو مەجلیسەیدایە، لەگەڵ کاکە ئاری لە یەک نەبن خودایە، لە یەک نەبن خودایە. ئای لە تاو بەژنێ باریکت پیر بووم پشتم چەماوە، ڕەنگ زەرد و پەرێشانم حاڵم تەواو شێواوە، خەم و دەرد و پەژارە بەشی منی داماوە، لەو ڕۆژەی تۆم ناسیوە ئاگام لە خۆم نەماوە، یەکەم جار کە تۆم بینی ڕوخسارت دەدرەوشاوە، ئاگرێک لای دڵم بەربوو هەرچیم کرد نەدەکوژاوە، بە نیگاوە دەمڕوانی وایە چیم لەبەر چاوە، هەر وامزانی خەیاڵە یەکسەر کشامە دواوە، گۆتم نانە شێت بوویمە نوشتە و جادووم لێکراوە، هەزار جار سوبحان اللە خودا چی بە تۆ داوە، پێم وایە ئەو جوانیەی تۆ لە بەهەشتێ هێنراوە، هاوار و داد بەم ماڵە خوایە چیم لێ قەوماوە، بۆچی ئەو هەم لێ هاتیە. سەرم لە خۆم سوڕماوە، خۆزگە خەم و پەژارە لە ژیانی من دەبڕاوە، ئەو جوانەی مەجبووری بووم شەوێک لەلام نەماوە، داستانی عەشقەکانم هەمووی بۆ دەگێڕاوە، بۆ حەمە بچکۆلیە بەخێر بێ سەراو چاوە، بەندی حەمە قەساویە شانی باری داوە، هاتووە بەخێری دێنم مەردە قەندێ شورتاوە، ئاری بەلاشاوە لەگە شوێنێ بەناوە، نیهادی موحسین خۆشناو خوایە نەبێ بە چاوە، بۆ ئارام چاوڕەشی نەڵێی بۆم نەگۆتراوە، پایەدار بێ بارزان دەستورم لەسەر داوە، چاو دەگێڕم نایبینم کاک ئارام بەلاشاوە. ئای قەدی دەڵێی بلوورە، سینگی دەڵێی مافوورە، دەوای دەردم سنوورە، لێ جوانە ئەو بەرموورە، هەمووی لە تاوە کوسەیان دڵ دەسووتێ وەک هوورە، بۆنی هەناسەی خۆشە، دەڵێ عەتر و بخوورە، دەڵێ مەیاری چاومەست لە تۆ جوانە تەنوورە، هێندە بە نەعز و مەکر بەلامدا ڕامەبوورە، چاو پڕ لەک لە خوێن شیرین ڕوخساری دەڵێی نوورە، خۆشی و شادی ئەم ژینەی تەنیا لە من و تۆ دوورە، بۆ ئەمە قەسابیە دەزانی چیم مەنزوورە، بەندی ئەمە عەللاقیە دانیشتە لە حزوورە، شادی ئەمە بچکۆلی ئەوهایە ئەو دەستوورە، نیهادی موحسین خۆشناو لە ئیستەنبۆڵ مەشهوورە، بۆ ئارام چاوڕەشی پشتم بە تۆ ئەستوورە، ڕێبواری کەریم مەڵخەی یاخۆ کوێر بم لێم دوورە، بۆ باسی تیسکانی دی کارم زەروورە. ئای کەی لێوە نازانم لە مێژە چاوەڕوانم بۆچی ئەوهام لێ دەکەی چیە سوچ و تاوانم حەز دەکەم لە بێ تۆی هەمیشە لە زیندانم هەزار خۆزگەم بەو شەوەی گەر هاتی بۆ جێژوانم دەستت لە ناو دەستم بوو سەرت خست بۆ سەر ڕانم دەتگۆ تەنیایی تۆمە من بەبێ تۆ ناتوانم یان دەبێ بۆ یەکتر بین یانە لە گۆڕستانم واز لەوەش قەت ناهێنم بەمان و بە نەمانم ئێستەش وا لە من دووری هەواڵێکت نازانم بۆچی دوورت لێ گرتووم زۆرت لێ نیگەرانم هەموو شەو یادت دەکەم بە چاوی پڕ گریانم سەرمەستم لە مەیخانەم دوای لە تۆدا بڕانم چەند حەز دەکەم لەلام بی دابنیشی شان بە شانم پێت بڵێم نازەنینم خۆشم دەوێی وەک گیانم خوا دەکا باڵای تۆم بێ پاشا میرم سوڵتانم بۆ ئەمە قەسابیە ئەوشۆ لە تۆ میوانم یاد یارم چاوڕەشی بە برا گەورەی دەزانم نیهادی موحسین خۆشناو دۆستی بە دڵ و بە ژیانم ڕێبواری مام کەریمی خۆشم دەوێ وەک گیانم پایەدار بێ باسیت سوکەی باسی دیسکانم ئاری بە لاشاوەی شانی داوە و بەشانم لەگەڵ قەندێ شورتاوەی لێرە نە دۆستەکانم بۆ ئەمە عەلاقە بە برای خۆمی دەزانم لە مەعرەزان مەشورە من سوکەی کاک بارزانم بۆ ئەمە بچکۆلیش لەعنادەم لە پەیمانم لەعنادەم لە پەیمانم. ئای سەد خۆزگەم بەو چارشێوەی ئەو کچە دەیکاتە کۆڵی. بریا ڕێزێ بازن بم لە باسچی نەرم و نۆڵی. بەشنە شەماڵ دەلەنجێ چەندە جوانە کاکۆڵی وەختە لە تاوی ئەو کچەی ڕوو بکەمە ساڵ و سۆڵی وانەکا بۆ من نەبی دەچمە ژێر خاک و خۆڵی پێم گوداوێ زانت بم وەک ئاسکی شاخ و دۆڵی لێو ڕادەبریت بە لەنجە چەند جوان و گورج و گۆڵی لەسەر باڵە شەڕیانە هەمە وەندی و بابۆڵی لەسەر باڵە شەڕیانە هەمە وەندی و بابۆڵی بۆ ناوێرم بڵێم ماچێ دەڵێ لێم لا دەزۆڵی ماچت پیاو نەشە دەکا وەک سیمۆ ترامادۆڵی سینگت پان و بەرینە وەکی پێشی پەتڕۆڵی جووتێ مەمکت خڕ کردن وەکی تۆپی فتبۆڵی بە کوردی خۆمان ناسی وەک تورکی ئیستەنبۆڵی جوانی وەک تۆم نەدیتیا لەناو تایفەی نەورۆڵی بۆ دەرە ساتۆریا یاخوا نەکەویە چۆڵی ئەمن دەرەم خۆش دەوێ دوایە پێم نەڵێ زۆڵی ئەو قەندەی لەبیر کەم بچمە ژێر خاک و خۆڵی بۆ ئەمەد قەسابی کارامە و گورز و گۆڵی نیهاد موحسین خۆشناو مەشهوری ئیستەنبۆڵی مەشهوری ئیستەنبۆڵی. ئای لەبەر ئەو بەژنەت دەمرم هەڵچووە وەکو نەمام خۆشم دەوێی بە دڵ و گیان چەندە شیرینی لەلام خوا دەکا تۆ بۆ ملمی هەر ئەوەیە تەمەنام دەست هەڵناگرم لە باڵات لەملم کەن پەکی ئیعدام بە دڵ یادی تۆ دەکەم ئەو کاتانەی بە تەنیام لە سایەی چاوی تۆیا ڕوو ڕەشی هەردووک دنیام بۆ تۆ زەرد هەڵگەڕاوە سەیر کە سەر و سیمام نەخۆشی عیشقی تۆمە و ماچی تۆ دەبتە شفام عیشق و خۆشەویستی تۆ لای دڵی من بوویتە زام ئیشاڵڵە بۆ یەک دەبین بە دایمە دڵ بە دوام قەولە بۆ داواکاریت بێنە پێش باب و برام خوا دەکا تۆ بۆ منمی ئەو کات دەگەم بە مەرام هەر پایەدار بی ڕەشە با لە توو بکەم سەلام ئاری بە لاشاوەی وا دەیڵم ختمی کەلام بەندی عەمەد قەسابیا زۆر زیاترە لە برام بۆ دەرە ساتۆری نەڵێی ناومی نەهێنا شادی عەمەم بچکۆلی بۆی دەڵێم ختمی کەلام لە خۆشیا و باسیتەی دەیڵێم گۆرانی و مەقام لە خۆشیا و ئارامەی دەیڵێم گۆرانی و مەقام. ئای لە سای دۆستەکانم زۆرم دی تاڵی سوێری. ئای لە سای دۆستەکانم زۆرم دی تاڵی سوێری نەفرەت لە دۆستی نامەرد حاشا لە خێر و بێری ئەگەر دۆستی خۆت نەبی دوژمن قەت پێت نایەری بەخوای هەر دۆستی خۆتە دەتبا بەرەو هەڵدێری چاوەڕوانی مردنتە مانگ و ڕۆژی دەژمێری پشت بە خودای ببەستە خۆت بە هیچ کەس نەسپێری کامەی دۆستی ژیانیتە ئەو بۆ مەرگ دەتنێری با نامەردان بزانن هەر دەنگیان لێ لە تێری وەڕینی سەگ و چەقەڵ نابن بە نەڕەی شێری لە گەنجی چی بچێنن دەیدوورن بە جوامێری مەحاڵە ئینسانی مەرد ژیانی خۆش ڕابوێری بۆ ئەمە قەسابیە ئیشەڵا ئاخیر خێری ئاری بە لاشاوەی وا چاکە ژێ ڕادێری ئەوەش قەندێ شورتاوەی هەڵنایە لە بەر شێری بۆ ئەمە عەلاقی وا چاکە ژێت ڕادێری بۆ ئارام چاوڕەشیا هەر بژی بە چاو تێری بۆ ئارام چاوڕەشیا هەر بژی بە چاو تێری. ئای خەڵکی دەورانی ئێستا چاویان بەچی تێر دەبێ. ئای خەڵکی دەورانی ئێستا چاویان بەچی تێر دەبێ. خەریکە ئەم دونیایە تەواو سەراو ژێر دەبێ. هەزاران مەزڵوم دەمرێ تا زاڵمێ کوێر دەبێ. گەنجی وڵاتی ئێمە هەر تووشی هەڵدێر دەبێ. زۆربەی زۆری سەرمەستە بەس فەسادی فێر دەبێ. بە چاوی خۆت دەیبینی نێرە و عەشقی نێر دەبێ. ڕۆژ بە ڕۆژێ زەمانە بێ کەلک و بێ خێر دەبێ. قوڕ بە سەری ئەو کەسەی نان و نمەکی سوێر دەبێ. پێشینان ئەوها دەڵێن چی شێر بێ لە شێر دەبێ. دەڵێن هەر پیاوەک مەرد بێ کوڕەکەی دلێر دەبێ. بۆ ئەمە قەسابیە هەر ئازا چاو تێر دەبێ. بەندی ئارام چاو ڕەشە عاقیبەتی خێر دەبێ. نیهادی موحسین خۆشناو وەک قەڵای هەولێر دەبێ. ئەوەی دەرسی غیرەتە کوڕ لە بابی فێر دەبێ. ئای دەڵێ سوێندت بۆ دەخۆم بەو خوایەی تەنیا تەواکەم. ئای دەڵێ سوێندت بۆ دەخۆم بەو خوای تەنیا تاکە. دنیا مەرگ و مردنە دەڵێن هەر چاکە چاکە. زەمانە فیری کردم دەڕۆم بەو لاکە لاکە. دەزانم ناتبینمەوە دەمرم گەر نمازاکە. هەموو دەردی زەمانە لەسەر دڵ پەڵەو ماکە. هەزار خۆزگەم بەو کەسەی دنیای لەلا ڕووناکە. تۆ سەیری دنیای ئێستا چەند غەریب و خەمناکە. هاوار و داد و بێداد لە دەست خەڵکی ئێستاکە. بە چاوی خۆت بیبینە سەیری هەموو دنیاکە. یەکێ تێر و پۆشتەیە یەک بێ بەرگ و خۆراکە. یەکێ کوڕە فەقیرە یەکێ بابی مەلاکە. یە خزم و کەسی زۆرە یەکێ بێ باب و داکە. یەکێ لە ژیان غەریبە یەکێ سست و چالاکە. یەکێ بە خۆشی دەژی یەکێ ماندوویی لاکە. یەکێ زۆر مەرد و پیاوە یەکێ زبر و خاشاکە. یەکێ لە دوای فیتنەیە یەکێ زۆر دڵی پاکە. یەکێ دەستە مزگەفتێ یەک موحتاجی تریاکە. بە چاوی خۆت نەیبینی باسی چیت بۆ بکەم کاکە. هەرچیم زانی پێم گۆتی تۆش مەوەستە و خێراکە. تا ئەو کاتەی دەتوانی لە دەست نامەردان ڕاکە. بۆ ئەمە قەسابی یەکجار سست و چالاکە. بەندی ئەیوب نەژدەیە با نەڵێ یادم ناکا. بۆ ئەیوب نەژدەیە لە نێو هەولێرێ تاکە. بەندی ئەمە بچکۆلیە شاد بێ ئەو کوڕە چاکە. بۆ قەندێ شورتاوەی وای دەبینم خەمناکە. برازای کاک ئەیوبیە دەڵێ کوڕە مەلاکە.